لە هەڵبژاردنی پەرلەمانی تورکیادا کە زیاتر لە 59 ملیۆن کەس مافی دەنگدانیان هەیە، یانزە حیزب مەرجەکانی بەشداریکردنیان تێدا بووە کە ململانێی بەدەستهێنانی زۆرترین ژمارە لە 600 کورسیەکەی پەرلەمان دەکەن و حەوت حیزبیان لە دوو هاوپەیمانێتیدا کۆبوونەتەوە. زۆرترین ژمارەی کورسیش لە شاری ئەستەنبوڵە کە 98 کورسیە. حیزبی داد و گەشەپێدانی دەسەڵاتدار بە سەرۆکایەتی ڕەجەب تەیب ئەردۆغانی سەرۆک کۆمار، سەرکردایەتی هاوپەیمانێتی کۆماری دەکات کە لەگەڵ هەردوو پارتی نەتەوەیی مەهەپە و پارتی یەکێتی مەزن پێکیان هێناوە. هەروەها پارتی گەلی کۆماری جەهەپە کە دووەم حیزبی گەورەی تورکیایە، سەرکردایەتی هاوپەیمانێتی میللەت دەکات کە لەگەڵ پارتی سەعادەت و ئی پارتی و پارتی دیموکرات پێکیان هێناوە. هەریەکە لە پارتی دیموکراتی گەلان هەدەپە و پارتی دۆزی ئازاد هوداپار و پارتی وەتەن بە سەربەخۆ بەشداری هەڵبژاردن دەکەن، هەرچی پارتی سەربەخۆیی تورکیاشە بڕیاری بایکۆتکردنی هەڵبژاردنەکەی داوە. هەروەها پارتی دیموکرات و پارتی یەکێتی مەزن و پارتی سەربەخۆیی تورکیا کاندیدیان بۆ پەرلەمان پێشکەش نەکردووە، بۆیە ناویان لە فۆڕمی دەنگداندا تۆمار نەکراوە. لەسەر ئاستی هەڵبژاردنی سەرۆکایەتیش شەش کاندید ڕکابەری بردنەوەی پۆستی سەرۆککۆماری تورکیا دەکەن کە بریتین لە ڕەجەب تەیب ئەردۆغان و موحەڕەم ئینجە و مەڕاڵ ئەکشنەر و سەڵاحەدین دەمیرتاش و تەمەل کەرامۆڵا ئۆغلۆ و دۆغو پەرینچەک کە چاوەڕوان ناکرێت هیچ کاندیدێک لە خولی یەکەمدا بتوانێت 50% دەنگەکان بەدەست بهێنێت هەر بۆیە ئەگەری بەڕێوەچوونی خولی دووەمی هەڵبژاردنەکە بەهێزە کە ڕۆژی هەشتی تەمووز بۆ بەڕێوەچوونی دیاری کراوە. واش چاوەڕوان دەکرێت ڕەجەب تەیب ئەردۆغان کاندیدی ئاکپارتی و موحەڕەم ئینجە کاندیدی جەهەپە بگەنە ئەو ڕکابەرێتیە. یەکێک لە جیاوازیە گەورەکانی هەڵبژاردنی ئەمجارەی تورکیا گۆڕینی سیستەمی پەرلەمانیە بۆ سەرۆکایەتی، ئەویش لەسەر بنەمای ئەو گۆڕانکاری کە ساڵی ڕابردوو بە سەرکردایەتی پارتی داد و گەشەپێدانی دەسەڵاتدار لە دەستوری ئەو وڵاتەدا کرا و 52% ی دەنگدەران لە ڕیفراندۆمێکدا دەنگیان پێدا. هەروەها لەم هەڵبژاردنەدا بۆ یەکەم جار ڕێگا بە پێکهێنانی هاوپەیمانێتی نێوان حیزبەکان درا بەر لە هەڵبژاردن، بە جۆرێک ئەگەر بە سەرجەم حیزبەکانی ناو هاوپەیمانێتیەکە بتوانن بەربەستی 10% ی هەڵبژاردن تێپەڕێنن، ئەوا دەتوانن بچنە نێو پەرلەمانی تورکیاوە. جگە لەوەش ژمارەی کورسیەکانی پەرلەمانی تورکیا لە 550 کورسیەوە بۆ 600 کورسی زیاد کراوە. کورد لەسەر ئاستی پارتی دۆزی ئازاد هودا پار کە چاوەڕوان ناکرێت بەربەستی 10% تێپەڕێنێت و بۆ پۆستی سەرۆکایەتیش پشتگیری ئەردۆغان دەکات. هەروەها لەسەر ئاستی پارتە جیاوازەکان بەشداری هەڵبژاردنەکەی کردووە بە تایبەت هەردوو پارتی دیموکراتی گەلان و پارتی داد و گەشەپێدان، بەڵام ئەوەی بە ڕابەرایەتیکردنی دۆزی کورد ناسراوە پارتی دیموکراتی گەلانە کە سەڵاحەدین دەمیرتاش هاوسەرۆکی پێشووی پارتەکە ئێستا کاندیدە بۆ پۆستی سەرۆکایەتی کۆمار و یەکەم کاندیدی سەرۆکایەتیشە لە زیندانەوە بانگەشەی هەڵبژاردن دەکات. Hem de kamuoyunu yanlış bilgilendirerek yönlendirmeye çalışıyorlar. Şatafatlı ve lüks yaşamlarını, iktidarlarını kaybetmemek için açıkça yalan söylemekten, iftira atmaktan çekinmiyorlar.